بەشێک لە یاریزانانی ئۆرۆگوای هاوشانی یاریزانانی فەڕەنسا سەرباری شکستەکەیان بەرامبەر فەڕەنسا قسەیان بۆ ڕۆژنامە نووسان کرد. قسەیان بۆ ڕۆژنامە نووسان کرد. سەرەتا پرسیارم ئاراستەی برۆنۆ مێنێندیزی هێرشبەری لاوی ئۆرۆگوای کرد بۆچوون چییە لەسەر سوارێز و کاڤانی لاڵبژاردەکەدا؟ لە وەڵامدا هێرشبەرە لاوەکەی ئۆرۆگوای وتی دواتر ڤێدریۆ ڤالڤێرد دواتر ڤێدریۆ ڤالڤێردی ئۆرۆگوای و یاریزانی لاوی یانی ڕیاڵ مەدرید وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسانی دایەوە و ڕایگەیاند. پاشان پرسیارم لە ئەنتوان گریزمانی هێرشبەری فەرەنسا و یانەی ئەتلەتیکۆ مەدرید کرد بۆچوون چییە لەسەر یانەکەت لە مۆرزەدا؟ دەمەوێت بزانم کلیان بامبێت بینی دوای یاریەکە؟ لە وەڵامدا گریزمان وتی. دواتر فلۆریان تۆفینی فەرەنسی و یاریزانی یانەی مەرسیلیا وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسانی دایەوە و لە گرنگترین وەڵامەکانی تۆفێن بۆ ڕۆژنامە نووسان بەم شێوەیە بوو. لە کۆتاییدا ئۆدۆمبیلی بامەدەبوونی لە کۆتاییدا ئۆدۆمبیلی بە ئامادەبوونی مایکی کورساد نیوس وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسانی دایەوە و ڕایگەیاند. کۆتا دوو ڕووبەڕووبوونەوەی فەرەنسا و ئۆرۆگوای لە بەرژەوەندی فەرەنسا یەکلایی بۆتەوە بە جۆرێک لە قۆناغی هەشتی مۆندیالی 2018ی رووسیا فەرەنسا لەسەر حسابی ئۆرۆگوای گەشتە چوارگۆشەی سێڕین و توانی مۆندیالیش بەرێتەوە. ناراوان حاجی حامید، کورسات نیوز، پاریس.